حکومەتی هەرێمی کوردستان لە سەرەتای ئەم ساڵەوە دەستی کرد بە تۆمارکردنی موچەخۆران بە پێی سیستەمی بایۆمەتری بە ئامانجی نێشتنی موچەخۆری وەهمی و فرەموچەی و بندیوار و چاکسازی کردن لە لیستی موچەخۆراندا. بەڵام دوای زیاتر لە چوار مانگ لە کۆتایی هاتنی ئەو پرۆسەیە، هێشتا پەرلەمانتاران گومانیان لەو ژمارەیە هەیە کە حکومەت بۆ موچەخۆرانی ئاشکرا کردووە. لەو بارەیەوە دکتۆر شێرکۆ جەودەت ئەندامی لیژنی دارایی لە پەرلەمانی کوردستان بە ئاژانسی ڕاگەیاندووە ژمارەی پێویستی ئیمزا کۆکراوەتەوە بۆ ئامادەکردنی پرۆژە یاسایەک بۆ پاکسازی کردن لە لیستی فەرمانبەراندا. وتیشی بەڵگەمان هەیە لەسەر خانەنشینی نایاسایی و دوو موچەی کە سیستەمی بایۆمەتری چارەسەری و گرفتانی نەکردووە و تەنها تۆماری کردوون. بە پێی دواییین ئامارەکانی سیستەمی بایۆمەتری، ژمارەی موچەخۆرانی هەرێمی کوردستان کەم بووەتەوە بۆ 1,249,481 کەس، لەو ژمارەیەش 244,656 کەسیان خانەنشینن، هەروەها 96,000یان وارسی شەهیدان و ئەلفالکراوانن. با گوێرەی ڕاگەندراوێکی حکومەتی هەرێمیش، مانگانە بۆ دابینکردنی موچەی موچەخۆران پێویستی بە 897 ملیار و 500 ملیۆن دینارە. هاوکات خەڵەب ئەحمەد ئەندامی دیژنی دەستپاکی پەرلەمانی کوردستان ڕایگەیاندووە دەستمان کردووە بە بەدواداچوونی لیستی موچەخۆران و پاکردنەوەی لیستی فەرمانبەران و خانەنشینانی هەرێم. وتیشی پەرلەمان لەگەڵ سیستەمی بایۆمەتریدا هەوڵی تەواو دەدات بۆ یەکلاییکردنەوەی لیستی موچە و فەرمانبەرانی هەرێم. لەو بارەیەوە سەمیر هەورامی وتەبێژی سیستەمی بایۆمەتری دەڵێت لە سیستەمی بایۆمەتریدا ژمارێک موچەخۆری دوو موچەی هەن کە یاسایین و کە سوکاری شەهید و کەم ئەندامانی سەنگەرن و با پێی یاسا دەتوانن دوو موچە وەربگرن. ئاماژی بەوەش کردووە کە پاکردنەوەی لیستی خانەنشینان پەیوەندی بە سیستەمی بایۆمەتریەوە نییە و وەزارەتی پێشمەرگە لێی بەرپرسە. پێشتریش دکتۆر ئاراس خۆشناو سەرۆکی سەنتەری زانیاری و لێکۆڵینەوەی ستراتیژی کوردستان ئاشکرای کردبوو لە هەرێمی کوردستان زیاتر لە 244,000 کەس خانەنشین کراون، بەڵام لەو ڕێژەیە تەنیا 70-80,000یان یاساین و ئەوانی تر بە نایاسایی خانەنشین کراون و زۆرینەشیان لە سلکی سەربازی و پلەتایبەتەکانن. بۆیە دەتوانرێت بەڕێکەوتنی لایەنەکان موچەی زیاتر لە 100,000 خانەنشین کەم بکرێتەوە. ژمارەی فەرمانبەران و موچەخۆران لە نێوان هەرێمی کوردستان و حکومەتی عێراق بۆتە کێشە و بەغدا پێی وایە هەرێمی کوردستان ئەو هەموو فەرمانبەرەی نییە و زیاتر لە جارێک ڕایگەیاندووە کە بە پێی ئامارەکانی لای ئەوان فەرمانبەرانی هەرێمی کوردستان 681,021 کەسن. بەڵام بەرپرسانی حکومەتی هەرێم و ئامارانە ڕەت دەکەنەوە و دەڵێن ئەوان ئامادەن لیستی تەواوی موچەخۆران کە بە پێی سیستەمی بایۆمەتری تۆمار کراوە بدەن بە حکومەتی فیدرالی بۆ ئەوەی وردبینی تێدا بکەن و لە ڕاستی و دروستی ژمارەکان دڵنیا ببنەوە.